هێوینا گۆ هەموو دەوڵەتێ نابنەتەوی گۆ پشتامە بگرن گۆ سەرۆکێ مەژیش بێ زندانێ دەرخێنش بێ ئێسیرە ئێسیرتیا گۆ زندانە فاشستی ترک دەمایە ئیرۆ. خوازن بێژن ئەم مەشا گۆم پێرابوونان شەرمازال دکن ئەف تجەریە سەر سەرۆکاتی و ئەم معامەرا گۆ سەر سەرۆکاتی چێ بۆیە ژە عەلیە دەوڵەتێ فاشیست ئەم بێژن ئەو معامەرا وال بنکەد